چۆن بزانم لە سناپچات هاک کراوم یان نە؟ بەڕێزان، ئەم پرسیارەم زۆر زۆر لێ ئەکرێت. پێم باشە بە شێوەیەکی کورت وەڵامی ئەم پرسیارە بەمەوە، ئەویش ئەوەیە کاتێک تۆ account ەکەت لە سناپچات هاکەکرێ، بێگومان کۆمەڵێک نیشانەی هەیە. یەکێک لەو نیشانان ئەوەیە، چونکە سناپچات ڕێگە تەنها بە یەک login ەیە لە یەک کاتە لەسەر یەک account، کەواتە ئەگەر account ەکەت هاک بکرێ، ڕاستەوخۆ تۆ ئەکریتە دەرەوە، ئەو کەسەی هاکی کردووە یەتە ناوەوە. ئەمە یەکێکە لە حاڵەتەکان، واتە تۆ log out ئەکرێی. هەرچەنە هەوڵەی بڕۆیتە ناوەوە، ئەو لەحزەی ئەو کە لە ناوەیە تۆ ناتوانانی داخڵ بیت. خاڵی دوم ئەوەیە کە لە ڕێگەی ئیمێڵەوە notification ێکت بۆ دێ کە تۆ بە نمونە پێت ئەڵێ لە ئامێرێکی ترەوە یان لە شوێنێکی ترەوە داخلی account ەکەت بوون، واتە بە ئیمێڵ ئاگدارەکەیتەوە لە ڕێگەی سناپچاتەوە. ئەم دوو خاڵە زۆر زۆر سەرەکیە. بەڵام لە حاڵەتێکە ئەگەر کەسەکە بۆ نمونە ئیمێڵی نەگۆڕی یا ژمارە تەلەفۆن و زانیاریەکانی نەگۆڕی، تۆ چۆن بزانی کە هاکراوی؟ ئەویش بەو جۆرەیە، لەو کاتی ئەو login ە تۆ ناتوانانی login بی، ئەو کاتی ئەو یەتە دەرەوە تۆ ئەتوانی login ی account ەکەی خۆت بیتەوە. پێش هەموو شتێ تۆ چێکی زانیاری ناو account ەکەت بکەی، ئایا بزانە ژمارە تەلەفۆنەکەت گۆڕاوە، ئیمێڵەکەت گۆڕاوە، یا ئیمێڵی بەدیل زیاد کراوە، یان لە account ەکەتا هیچ چاتێکی نامۆ بینی، هیچ کەسێکی نامۆ بینی add کرابێ بۆ لیستی هاوڕەکانت و کۆمەڵێش بابەتی تر، بە نمونە لە بەشی memory یا وێنە و ڤیدیۆ و کۆمەڵێشتی نائاسایی تیا save کرابێ. بەڕێزان، خاڵێکی تر هەیە کە زۆر گرنگە، ئەویش ئەوەیە چۆن بزانین account ی سناپچاتەکەمان بێجگە لە مۆبایلەکی خۆمان یا لە ئامێرەکی خۆمان، بزانین لە کوێی ترەوە کراوەتەوە، چه ئامێرێکی تر account ەکەی ئێمەی کردوێتەوە. بۆ ئەو مەبەستاش ئەچینە سەر ئاپی سناپچات، دواتر ئەچینە سەر account ەکەمان. لە سوچەکە setting مان هەیە، پەنجەیەکی پیانی بەشێکمان هەیە بە ناوی session management. Session management ئەو بەشەی خوار language. کاتێک ئەو بەشە هەڵەبژێرین، ڕاستەوخۆ هەموو ئەو ئامێرانەمان پیشان هەیە کە account ی سناپچاتەکەی ئێمەی تیا کراوەتەوە. ئێستا بە نمونە من یەک ئامێر پیشانەیە، تەنها لە ئامێرەکی خۆمان کراوەتەوە. ئەگەر لەسەر ئەم بەشە تەنها مۆبایلەکەی خۆت بێ یا ئامێرەکی خۆت بێ، ئەوە بە ڕێژەی 100% دڵنیا بە account ی سناپچاتەکەت سەلامەتە و هیچ کێشەیەکی نییە. زۆر جار کێشەی disable بوونیش دروستە بێ. Disable بوونی سناپچات خاڵێکی بۆ واگەڕێتەوە، بەشێکی، ناڵین هەمووی، بەشێکی بۆ واگەڕێتەوە کە کەسێک لە لایەنێکی تر ئەوێ داخلی account ێکی سناپچات بێ، یان ویستوێتی داخل بێ و یان داخلیش بووە سناپچات، بۆی هەنێ جوڵەی نایاساییەوە بە شێوەیەکی ئۆتۆماتیکیەوە account ە disable ەکە، تا ئەو کەسێک کە خاوەنی ئەسڵیەتی لە ڕێگەی پێشکەشکردنی چەند document ێک ئەتوانێت account ەکە بگەڕێنێتەوە. ئەمەش لە هەنێ حاڵەتە ئەکرێت disable ەکە گومانی ئەوەی لێ بکرێت. هیوادارم سوودی هەبوو بێ و کاتێکی خۆش.